دستی لکار کێشایەوە کە وەزارەتی خوێندنی باڵای عێراق بەبێ ڕاوێژ لەگەڵ پارێزگاکە کردووی بە سەرۆکی زانکۆ خوێندکاران تەئکیدیشیان کردەوە و پۆستە پشکی کوردە و ڕێگە نادەن کەسی دیکە لەو شوێنە دابنرێت. دوازار لەژێر فشاری ناڕەزایی خوێندکاران سەرۆکی زانکۆی کەرکووک دەستی لە پۆستەکەی کێشایەوە. پێشتر وەزارەتی خوێندنی باڵای حکومەتی عراق بۆ ئەو پۆستە عەباس تەقی کە تورکمانێکی شیعە مەزهەبە دیاری کردبوو لە کاتێکدا بەوتەی خوێندکاران پۆستی سەرۆکی زانکۆ مافی کردە و دەبوایە بدراتەوە بە کوردێک. ئەمە شوای کرد خوێندکاران دەست بە ناڕەزایەتی و خۆپیشاندان بکەن و بەردەوام بن تا ئەو کاتەی سەرۆکە نوێیەکەی زانکۆ دەستی لە کار کێشایەوە. لە درێژەی خۆپیشاندانانی کە خوێندکاران شاری کەرکووک دژی ڕەیسی جامیعی کەرکووک سازاندا ئەمڕۆکە ڕەیسی جامیعی کەرکووک دەست لە کار کێشانەوەی خۆی لە پۆستی سەرۆکی زانکۆ هێنا و داواکارین لە کەسێکی شیا لە شوێنەکەی دامرێ خزمەتی سەرجەم خوێندکاران بکا. خوێندکاران بەڕاستی زۆر تووڕە بوون لەوەی کە ڕەیسی جامیعی هاتبوو بۆ زانکۆی کەرکووک، هەر بۆیە کۆبوونەوە و بە دروشمی ئەو زانکۆیە مافی کورداوە. ئێمە بە استحقاق کوردی دەزانین پۆستی سەرۆکهاتی زانکۆی کەرکووک، ئێمە چوونە لای بەڕێزی و بەڕێزی وتی کە من ئیستیقالەم داوە. ئەمڕۆ دیسانەوە ناڕەزای خوێندکاران بەڕێکەوتن بەرەو سەرۆکایەتی زانکۆ، داوایان کرد کە دەست لە کار بکێشێتەوە. خۆشبەختانە ئێمە سپاسی دکتۆر عەباس دەکەین کە دەستی لە کار کێشایەوە و خوێندکارانیش دڵخۆش بوون بەم بڕیارەی دکتۆر عەباس. سەرۆکە دەست لە کارکێشاوەکەی زانکۆی کەرکووکیش دەڵێت ئەو پۆستە مافی کوردە، بۆیە ئەمڕۆ دەست لە کارکێشانەوەی خۆمم ڕاگەیاند و بەوتەی خۆشی ئەو ئێستا تەنها یاریدەدەری کارگێڕیە و هیچ پەیوەندییەکی بە سەرۆکایەتی زانکۆوە نەماوە. كرديك وزانن ديرن رئيس جامعة داينن بس شيء أو اتفاق دبي لوز صلاحية وزير تعليم العالية و صلاحية من مساعد رئيس جامعة شون إدارية من الحمد لله استا. لا برانبر پێدانی پۆستی سەرۆکی زانکۆ بە کەسێکی تورکمانی شیعە و وەرگرتنەوەی لە کورد لەلایەن ئەنجومەنی وەزیرانی عێراقەوە با دروشمی زانکۆی کەرکووک پۆستی کوردە خوێندکارانی زانکۆ لە هەفتەی ڕابردووە تاکو ئەمڕۆ خۆپیشاندانیان ئەنجامدا. دوازار لەژێر فشاری ناڕەزایی خوێندکاران سەرۆکی زانکۆی کەرکووک دەستی لە کار کێشایەوە. ئەمەش بووە جێی خۆشحاڵی لای خوێندکاران. شڤان محەممەد، کەناڵی ئاسمانی کەرکووک. لە یادی 27 ساڵی مەرگەساتی ئەنفالدا ڕێکخراوەکانی کۆمەڵی مەدەنی لە کەرکووک و کەسوکاری ئەنفال کراون لە گربوونەوەی